لە دەستپێکی ڕۆژەکەیا ئەو بیرکردنەوە نەرێنیانەی کە ڕۆژانی ڕابردوو هەمان بووە بتوانین لە دەستپێکی ڕۆژا هەموو ئەو بیرکردنەوانە لە دڵ و دەروون و مێشکی خۆمانا کاڵ کەینەوە. بۆیە جا چۆن ئەوە وەڵامی ئەو پرسیارە من نابێ بیەمەوە. ئەمڕۆ یەکەم تەوەرمان میوانێک لەلامان ئامادە بێ باس لەوەکەین چۆن بیرکردنەوە نەرێنیەکانمان بگۆڕین بە بیرکردنەوەی ئەرێنی. بۆم بابەتە پێویستمان بە چییە؟ ئەمە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز کاکە بڕیار ڕەئوف کە بەڕێزیان ڕاهێنەرن لە بواری گەشەپێدانی تواناکان، ئێستا لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ ئامادەیە. کاکە بڕیار سڵاو لێبێ و بەیانی و باش بێ. بەخێر بێی کاک بڕیار. زۆر بەخێر بێی. زۆر بەخێر بێی سەرچاوان. کاک بڕیار چۆن کارێکی لەو شێوازە بکەین ئەگەر لە ڕۆژانی ڕابردوومانا جۆرێک لە بیرکردنەوەی نەرێنیمان لا دروست بووبێ، ئەمڕۆ کە دەستپێکی ڕۆژێکی نوێیە ئەم بیرکردنەوانە لە نەرێنییەوە بگۆڕین بۆ ئەرێنی؟ تەبعەن سوپاس بۆ ئەم بەرنامەیە. منیش refresh بوومەوە بۆ مۆسیقایە. یەکێکە لە بابەتە گرنگەکان بەڕاستی کە پێش هەموو شتێک شتێک هەبێ ئینسان دڵی پێی خۆش کا. ئێستا من بەڕاستی ئەو میوزیکە زۆر یانی ئەمڕۆی تازە کردمەوە. واتە میوزیک بکەینە بەشێک لە ژیانمان بەتایبەتی لە بەیانیاندا. بێگومان بەتایبەتی ئەم نەوعە soft انەی کە مێشک ئاوەدان ئەکاتەوە. ئەو بابەتەی کە هەڵیشتان بژاردووە تەبعەن بابەتێکی گرنگە لەبەرئەوەی هەموومان ئەزانین ڕۆژانە شتێکی زۆر زۆرمان گوێ لێ ئەبێ وەسائیلەکانی بێتاقەت کردنمان یان negative بیرکردنەوەمان زۆر زۆرە ئیتر لە social media یە لە تەلەفیزیۆنەکانە وە الی ئاخری بەڵام یەک شت زۆر زۆر گرنگە کە لە دەستپێکا باسی کەم مەوزوعی قەراردانە. بڕیاردان. من خۆم یەکێک بووم لە خراپترین کەسەکان بە سەرەڕای کە ناوم بڕیارە بەڵام یەکێک بووم لە خراپترین کەسەکان لە بڕیاردان لەسەر شتێک یان لەسەر بابەتێک یان لەسەر لابردنی کۆمەڵێک بیری نەرێنی یان negative ی لە ژیانما بەڵام دوای کۆمەڵێک خوێندنەوە و گوێگرتن لە هەندێ محازەرات لەوە تێگەیشتم کە step ی یەکەم هەمووی لە قەرارێکەوە دەست پێکا یا لە بڕیارێکەوە دەست پێکا کە ئینسان بیات ئەو بڕیارە خۆت ئەیەیت کە دڵت خۆش بێ یا ناخۆش بێ بە هەموو ئەو مەشاکیلانەی 100%. بۆیە ئەبێ زۆر زۆر ئاگامان لەوە بێ لە هاتنە دەرەوەت بەیانی لە هەستان لە خەوت لە هەر یەکێک لەمانە قەرارێک کە خۆت ئەیی کە ئەمڕۆت خۆش بێ سەرەڕای هەر شتێک کە ڕوو ئەیا بۆیە ئەبێ زۆر زۆر ئاگەداری ئەوە بین تەبعەن قورسە. ئاسان نییە، لەبەرئەوەی ئێمە بەشەرین لە کۆتاییا کە هەموو قسەیەک، هەموو ناخۆشییەک، هەموو شتێک کاریگەریمان لەسەر دروست دەکات، بەتایبەتی ئەوەی لەم ناوچانەی کە دایمەن ئەزمەی تیایە و مەشاکیلی زۆر زۆر تیایە، بەڵام لە کۆتاییا گەڕێتەوە سەر ئەو قەرارەی کە خۆت ئەیی. سەیرەکەی کەسێک ئەبینی زۆر جار لە کاتی هەم کۆرس و workshop و ئەمانە گوێم لێ ئەبێ کەسێک تەمەنی 19 ساڵە ئەڵێ وەڵا بێتاقەتمان هێشتا چیت دیوە لە ژیانا بەڵام ئەو قەرارە زۆر زۆر گرنگە کە ئینسان بیات کە دڵی خۆش بێ یان عەکسەکەشی چونکە هەیە عەکسەکەی ئەیا ئەگەر پرسیارم لێ بکەی بڵێی لە تەمەنی 20 ساڵیە کێشەت زۆرتر بوو یان ئێستا؟ من پێ دەڵێم ئێستا کێشەم زیاترە بەڵام ئەوەی کە فەرقەکە قەرارم ماوە کە چۆن تەعامولی لەگەڵا کەم ئەلێرەوە فەرقەکە دروستە بێ کە ئینسان بێتاقەت کا یا ئینسان دڵخۆش کا بە شێوازێک لە باشە شێوازەکان. کاک بڕیار تۆ خۆت باس لەوەکەی ئەڵێی ئەبێ خۆمان بڕیارێکی وا بەین کە ئەمڕۆمان خۆشتر بێ لە چاو ڕۆژەکانی ترمانا. ئەگەرچی تۆ ئەمڕۆ ڕەنگە هەر لە دەستپێکی ڕۆژەکەیا کۆمەڵێک هەواڵی ناخۆش ببیستی، ئەمە بە دوور بێ لە هەموو بینەران و ئەو کەسانی کە ئێستا لە ستۆدیۆش لەگەڵمانن هاوکارانمان، بەڵام تۆ بە دەستپێکی ڕۆژەکە بە کۆمەڵێک هەواڵی ناخۆش کە دەست پێ بکەی، چۆن بتوانی دواتر لەگەڵ گوێبیستی ئەم هەواڵە ناخۆشانەیا تۆ بڕیاری ئەوە بەی کە ئەمڕۆت خۆشتر بێ لە چاو ڕۆژەکانی ترا؟ پرسیارێکی زۆر جوانە. یەک خەتوە یەمە دواوە یەک step بۆ گوێم لە ئەخباری ناخۆش بێ ئەمە یەکێکە لە پرسیارەکان یەکێک لەوانە تەلەفیزیۆن تەبعەن ئەمە دوورە لە کەناڵە باشەکان بەس مەبەستم ئەو کەناڵانەی کە هۆکارێکن بۆ ئەو نەرێنیەی کە لە مێشکما بێ social media like ی کۆمەڵێک page ت کردووە friend ی هەندێ برادەرتی کە شەو و ڕۆژ خەریکی جنێودان یان قسەی ناشرین نووسین لەسەر page ەکان کە یەتەوە بەر چاوی تۆش کە سەیری فەیسبووکەکەی. بە بێ ئەوەی ئاگاداریش بی کارت لێ ئەکا. بێگومان ناڕاستەوخۆ هەمووی کارت تێ ئەکا. ئینستاگرام. ئەمانە پاک کەرەوە یەکەم step ئەمانە هەمووی پاک کەرەوە کە برادەرێکت زۆر زۆر ئاساییە unfollow ی بکە یانی شتێکی زۆر زۆر ئاسایە یان page ێک کە. ناڵم unfriend ی کە unfollow ی کە بۆی کۆمێنتەکانی نەبینی کە کۆمێنت دائیمەن ئەینوسێ unlike ی ئەو page انەی کە خراپن کە کارت لێ ئەکەن بە نەرێنی ئەمە step ی یەکەمە ئینجا یەنە سەر step ی دووەم کە ئەوەیە کە بەڕێزت وتت خەبەر بمانەوێ نەمانەوێ هەر ئەیبیستین ئەمە شتێک نییە بە دەست خۆمان بێ بەڵام کە چواردەورەکەی خۆم ئەو بازنەیەی کە گرنگە بۆم هەواڵیان ببیستم بەس هەواڵی ئەوان محاوەلاکەم ببیستم دایکە باوکە برایە ئەو چواردەورەیە خزم و کەسوکارە کە گرنگن بۆم لێرە بازنەی بێتاقەتیەکەت یان نەرێنی بیرکردنەوەکەت کەم کردەوە ئینجا یەنە سەر step ی چۆن مامەڵە لەوە ئەکەی ئەگەر خەبەرێکی ناخۆشت 20 ی کەسێک لەمانە لە لە زیاکردنی زانیاری تا لە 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 مێشک فراوانی تا لێرەوە فەرقەکان دروست دەکا. کەسێک هەیە ناوی ستیڤن کۆڤیە قسەیەکی جوانی هەیە لە یەکێ لە کتێبەکان ئەڵێ بەیانی هەڵەسیت نانەخۆی چایەک ئەڕژێ بە سەر جلەکەتا و ئەشبێ بڕۆی قەرار لای خۆتە بێ تاقەت ببی یان کارەکەی لەسەر بکەیت و بەردەوام بی کە موستەحیلە بتوانی بنبڕی کەی بەڵام ئەتوانی ڕێژەکەی کەم کەیتەوە واتە ئەگەر لە ساڵێکا 100 جار بێتاقەت بووبی یا فکری نەرێنی بۆ هاتبێ ئەتوانی کاری لەسەر بکەی بەو ڕێگانەی کە باسمان کرد بینیتە سەر 20 بینیتە سەر 10 بەڵام موستەحیلە بنبڕ کرێ. واتە بەشێکی زۆری پەیوەندی بە خود خۆیەوە هەیە. 100%. من ناسیاوێکمان هەیە لێرەوە ڕێز و سڵاو و خۆشەوی وەڵا مێردی پورێکیشم هەر با بشم بێنێ لێرەوە سڵاو و ڕێزم بۆی هەیە. ئەڵێ هیچ کات یانی تەماشاکە ئەو چۆن بڕیاری یاوە ئەڵێ هیچ کات گوێبیستی گۆرانی خاو نابم لە ئۆتۆمبێلا لەبەرەوەی زۆر خاوڕم لێخوڕم و گۆرانی زۆر زۆر خێراش لێیان بۆی خێراش نەڕۆم. ئەکید. ئەم بیرکردنەوەیە چەندە گرنگە ئەوەی کە بڕیارەکە خودی خۆت بیت. بێگومان. بە پێچەوانەشەوە پرسیارێکی تر بە شێوازێکی تر ئەکەم واتە ئەمەیان پەیوەندی بە خودەوەیە پرسیارێکی تریشان بۆ نمونە باسم لە لانە کرم بەیانیە کە هاتین زۆر بەیانیش هەر ئەونێ جار وایە خۆشم مەسەرم بێ زۆرینەمان ڕەنگامەمان هەیە ئەڵێ ئەوەندە خەواڵوم ڕەنگە نەتوانم ئەمڕۆ بەرنامە بکەم ئەوەندە ماندووم ڕەنگە نەتوانم بەڵام کاتێک یەیتە سەر واقع بابەتەکە جار زۆر جار ناچار دەکات بە هەندێک شتێ ناچاری ناچاری ڕۆڵی هەیە لەوەی کە تۆ بیرکردنەوەیەکی نەرێنی بگۆڕی بۆ بیرکردنەوەیەکی ئەرێنی. بەڵێ تەبعەن بەڵێ بەڵێ ئەو مەسەلەی ناچار کردنەکە ئێستا هەر یەکێک لە ئێمە من خۆم کە خەبەرێک ئەبینم یان ئەبیستم ناچارم ڕەد فعلێکی خراپم نەبێت یان وەکو خاو و سەریعەکەی کە ئێستا باسی کرد تەعامولی لەگەڵا بکەی ئەم نوقتەیە کە ئیجبار ئەبی لە زۆر حاڵەتا مێشکت گەورەترەکا وەک لەوەی کە زەرەرت لێبا. واتە هەموو یەکێک لە ئێمە بە ناچاری هەستاوە و حەتا بۆ قوتابخانەش یان بۆ کارێک کە کردوێتی بەڵام سەیرەکەی دوای 10 ساڵ دوای 15 ساڵ کارکردن سەیرەکەی تۆیەکی دەوڵەمەند تۆیەکی ئەرێنی کە ئاوڕێیتەوە هەموو ئەو کاتە خەواڵ و ئیزعاجیانەی کە بەسەریا زاڵ بووی هەمووی بوون بە positive واتە بیرکردنەوەیەکی ئەرێنیانە. ئیزعاج بووی بەکیدم لەوە یانی ناخۆشە کە هەم بەیانیان زوو هەڵەسی هەن یان ڕۆژێک کات زۆر کار ئەکەی لە 10 سەعات یان لە هەشت سەعات زیاتر کار ئەکەی بەڵام کە یتە سەر نەتیجە وەکو وتم ئاوڕێک یتەوە بۆ 10 ساڵی ڕابردووت جێی شانازیە کە ئاوڕێک یتەوە کە شتێکت کردووە هەمووی لەحزە ناخۆشەکان بۆ هۆکار بووە بۆی کە بگەیتە ئەم لەحزەیە بۆیە ئەبێ زۆر زۆر ئاگاداری ئەو خاڵە بیت کە کاری لەسەر بکەی بۆ خاو سەریعەکەش هەر بگەڕێینەوە سەر. ڕۆڵیشی هەیە کاک بڕیار ها تاقیشی کەرەوە. ئەکید 100% زۆربەی حادیسەکان لەو گۆرانیە خێرایانەوە بێگومان و بە هەمان شێوە خاوەکانیش کە خەیاڵت ئەڕوا. لێرە زۆر زۆر گرنگە کە بگەڕێینەوە سەر ئەو خاڵەی کە بەڕێزیشت وتت مەوزوعی بڕیاردانە. زۆر جار لە کۆمەڵگای ئێمە خەڵک وا دایئەنێ هیچ بڕیارێک لای خۆی نییە. هۆکار زۆرە، کۆمەڵایەتییە، ماڵەوەیە، هۆکاری دینییە، هاوڕێیە، هەر یەکێک لەمانە هەموومان خۆمان بەستۆتەوە بە شتێکەوە ئەو لە جێی ئێمە قەرار ئەیا. کە ئەمە یەکێکە لە کێشەکان، یەکێکە لە تەحەدیەکان. بەو مانایە نا کە من خوانەخواستە بێ ئەدەبی بکەم یان بێ ئوسوڵی بکەم بەرامبەر کەسێک کە قسەیەکم بۆ ئەکا مەبەستم ئەوە نییە ڕێزیشی ئەگرم و گوێشی لێ ئەگرم و هاوکاریشی ئەکەم و سوپاسیشی ئەکەم بەڵام لە کۆتای. دەرچوونە لە ئاکارەکان، دەرچوونە لەو پێوەدانگە کۆمەڵاتیانەی کە هەیە، یانی بۆ نمونە بیرکردنەوەیەکی نەرێنی بۆ نمونە لە کۆمەڵگای کوردیە کە تا ئێستاش پرۆسەی ژن بە ژن لە هەندێک ناوچە ئەنجام ئەدرێ، یانی ئەگەر باوکێک باپیرێک ئەم پرۆسەیە بەسەر نەوەکانیان فەرز کە خۆمە بیرکردنەوەیەکی نەرێنیە. ئەگەر کوڕ بیەوێت ئەم بیرکردنەوە نەرێنیە بگۆڕێت بۆ بیرکردنەوەیەکی ئەرێنی و بڵێ نامەوێ بێگومان. یەکسەر بەو جۆرە لێکەدرێتەوە. بێگومان بەس ئەمە لە کۆتاییە هەر یەکێک کەسێ تەمەنی 25 ساڵە ئاوڕ بەرەوە بۆ 10 ساڵی ڕابردوو پێنج ساڵ 10 ساڵی ڕابردوو دیقەت بە هەموو ئەو بڕیارانەی کە لەسەر ئەساسی کەسێکی تر یاوتە زۆربەی کاریگەریەکی negative ی هەبووە کە سەیرەکەی تەمەن دەگاتە 50 ساڵ ئاوڕێیت و هیچ نەکردووە بە هیچ لە ژیانا بۆ لەبەرەوەی بە قسەی فڵان و فیسار و ئەم و ئەوم کردوە بەو مانایەش نا کە بۆی پەیامەکە غەڵەت نەگا ئیتر بچمە سەر جادە بڵێم وەڵا من بە قسەی کەس ناکەم نا نا هاوکاری خەڵکیش ئەکەم هاوکاری خۆم ئەکەم بەس پێش هەمووی بۆی کە بتوانم لە لە کۆمەڵگەشا کاریگەریەکم هەبێ. زۆر باشە کاک بڕیار، سێرکردنی ئەو ڕووداوانەی کە ڕۆژانە لە چواردەورمانا ڕووە، ئیتر هەواڵی خۆش بێ هەواڵی ناخۆش بێ، چەندە گرنگە بە پێی قەبارەی هەواڵەکە تۆ گرنگی بەو بابەتە بەی، چونکە ڕەنگە زۆر کات شتەکە ئەوە نەهێنێ بەڵام زۆر لە خۆتت گەورە کردبێ وای لێ کردبێتی زۆر کات ڕەنگە ژیانیشت پێوەی ئیتر بە تەواوەتی تێکچووبێت. چەندە گرنگە بە پێی قەبارەی ئەو ڕووداوانەی کە ڕوویە تۆ تەماشای ڕووداوەکە بکەی. بێگومان. تەبعەن لەمەشا هەر step ێک ئێمەوە دواوە کە من شەخسی خۆم ئەو شتە جێبەجێ کەم و زۆر جار لە دانیشتن و کۆبوونەوە ئەمانە زۆر باسی لێ ئەکەم بە تایبەتی بۆ گەنج ئەویش ئەوەیە بە تایبەتی با نمونەی فەیسبوک بێنینەوە هەمان شت بۆ یوتیوب وانی تریش ڕاستە یەمە سەر ڤیدیۆیەکی یوتیوب پێش ئەوەی play بکەم سەیرەکەم بزانم گریانی زیاتر لەسەرە یا دڵی لەسەر زیاترە یا لایک یان چی لەسەر زیاترە ئینجا لەسەر ئەوەوە یەکەم step بۆم دەرەکەی کەم ڤیدیۆی خراپە یا باشە یەکەم step مەبەستم چیە لەم قسەیە ئەمە لێرە ڕێزی خۆت ئەگریت. بۆی خۆت بێتاقەت نەکەیت. ڤیدیۆیەک تەقینەوەیەکە خوانەخواستە کوشتنێکە شتێکە هەر لە عەدەدی لایک و ڤیدیۆ و ئەمانەیا بۆت دەرەکەوێ کە ئەم ڤیدیۆیە شایەنی ئەوەیە سەیری بکەم یان نا یان نەوتوانی لەوەوە بزانیت comment ەکان سەیرەکەم ئینجا ئەچم تەبعەن دیقەت بەم خەتوەیە یانی energy یەکی ئەوێ بێگومان ئەچمە سەر ڤیدیۆکە. ئەگەر ڤیدیۆکە شایەنی ئەوە بوو تەواو یەکەم شایەنی ئەوە نەبوو ئەوەستم ئەگەر یەکێ توانی ئەمە بکا یەکێکی تر نا سوتفەیە دەستی بەرەکەوێ لە پڕ حەدەسێک پیشان ئەیا ئەبێ تەمرین بە خۆت بکەی کە لەم شتانە دوور کەویتەوە دوور ناکەویتەوە ئەبێ بخۆ لە ماڵەوە دانیشی دایمەن بێتاقەتی و ئیزعاجی و سەیرەکەی ئەچیتە سەر ئیش سەر و چاوت داوە بە یەکا بێتاقەتیەکی زۆرە لێرەشەوە قەرارە کە لە لای خۆتەوە ئەیەی کە حەدەس وەکو وتم بتەوێ نەتەوێ یەتە بەردەمت بتەوێ نەتەوێ ڕوو ئەیا بەڵام ئەبێ خۆمان پەروەردە کەین زۆر جار ئەو پرسیارەم لێ کەن ئەبێ ناخی خۆم بگۆڕم بەڵێ ئەبێ ناخی خۆت بگۆڕی تەبیعەتی خۆت گۆڕی بەڵێ ئەبێ تەبیعەتی خۆت بگۆڕی ئەبێ ببی کەسێکی جیاواز لەوەی کە هەیە چونکە ئەحداسەکان ئێستا ئاسان یەنە ناو ماڵەکەتەوە یانی یەتە بەر دەمت لە ڕێی تەلەفیزیۆنەوە لە ڕێی هەر یەکێک لەو channel انەوە کە هەیە لە هەموو وەسائیلەکان کە هەر یەکێک لە ئێمە بەلانی کەمەوە زۆر جار دوو سیم کارتی پێیە کە دوو وەتسەپ و دوو ڤایبەر و ئێمانە هەر هەمووی ئەکرێ negative بە زمانێکی سادەتر فلتەرت بۆ خۆت هەبێ. زۆر زۆر جوانە ئەو قسەیە بێگومان 100% ئەبێ فلتەرێکی زۆر باشت هەبێ ئاسان نیە کارکردنی ئەوێ لەسەر خۆ ئەبێ خودی خۆت بگۆڕی من نمونەیەکی خۆمتان بۆ باس ئەکەم کە ئیشم لەسەر کردووە و بەڕاستی زۆر زۆر نجاحەتیشی هێناوە زۆر جار بۆ خەڵکیشی باس ئەکەم alarm ی سەعاتەکەم alarm ەکەی. هەر تەبیعەتێک بمەوێ کاری لەسەر بکەم alarm ی سەعاتەکەم بۆ نمونە هەموو نیو سەعات جارێ ئەو شتە alarm ەکەم بۆ نمونە سەیری ڤیدیۆی ئەوە مەکە کە مەزاجت تێگەیا ئیتر وای لێ هەموومان ڕۆژانە دە جار 100 جار ئەچینە سەر فەیسبوک یان هەر یەکێک لە شتەکانی تر بیری خۆمی ئەخەمەوە چونکە ئینسان شتی بیر ئەچێتەوە بیری خۆمی خەمە هەموو نیو سەعات جارێ یا سەعات جارێ alarm ێتە سەر شاشەی مۆبایلەکەم جەڕەسێک لێ ئەیا یەکسەر بیرم ئەکەوێتەوە کە ئەڵێ سەیری ڤیدیۆیەک مەکە کە مەزاجت تێک با وەیلا ئاخری بۆ هەموو شتەکانی باشە ئەمە باست لە لە نمونەیەکی زۆر جوان کرد چەندە گرنگە ئەو کەسانەی کە بۆ نمونە بەو بارودۆخەی تۆیا تێپەڕیون ئیتر کەسێکی نزیکت بێ هاوڕێیەکت بێ هەر کەسێک بێ کە تۆ بیناسی بۆ نمونە تۆ بارودۆخێکی ناخۆش بەسەر ژیانتا هاتووە بتوانی سوود لە ئەزموونی ئەو کەسانەش وەرگری، ڕاوێژ لەگەڵ ئەو کەسانەیا بکەی بۆی کە تۆش هیچ نەبێ لە ڕێگای ئەزموونی ئەوانەوە کۆنترۆڵی بارودۆخەکەی خۆ بکەی. بەداخم لەوەی کە زۆربەی خەڵک لە عینادی و ئینکاریە و بەداخەوە لەم کۆمەڵگانە زۆر گۆمان لێ ئەبێ هەموو شتێک ئەزانم خۆم ئەتوانم هەموو شتێ بکەم بەو مانایەش نا کە بچم بۆ لای هەموو کەسێک یەک دوو ئەو پەڕی سێ کەس لە ژیانتا دیاریەکەی کەسی سەرەکین کە پرسیان پێ بکەی ڕاوێژیان پێ بکەی. خەڵکانێکن کە بە فعلی ئەتوانن هاوکاریت بکەن. ئەمە یەکێکە لە خاڵە گرنگەکان هاوڕێی باش. عەرەب قسەیەکی جوانی هەیە ئەڵێ، صاحب ساحب، هاوڕێ سەحب دەکا بۆ خراپە و بۆ باشەش، بۆیە ئەبێ زۆر زۆر ئاگاداری ئەو خاڵە بین کە کەسێک هەبێ ئەکرێ یەکێکەی خوشکەکەیەتی، یەکێکەیەتێ براکەیەتی، یەکێکێ خێزانەکەیەتی بە هەردوو ڕەگەزەوە هەم نێر و هەم مێ، ئەمانە تا چەند ئەتوانی ببیتە هاوڕێیان بۆی کە هاوکاریت بکەن لەوەیا، بەڵام ئەگەڕێمەوە سەر ئەوە، لەسەر ئاستی حەتتا شەریکاتیش، لەسەر ئاستی ڕێکخراوەکان زۆر جار ئەمە ئەبینین کە کەسێکی سەرەکی لەناو موئەسەسەکەیا، خۆم ئەیزانم، کێشەم نییە، زۆر زۆر ئاسایە، نا نا پێویستم بەوە نییە، ئەمانە هەمووی هۆکارە بۆ ئەو کێشەی کە بەردەوام ببێ. هەموومان بێ تاقەتە بین. منیش کە ئەو وانانە ئەڵێمەوە ڕۆژانە کە خەڵک دڵی خۆش ببێ یان بەو شێوازە تەعامول بکا، منیش بێ تاقەتە بم. بەڵام ڕێژەکە وەکو وتم کەمی بکەیتەوە لەو کەمەیە بۆ نمونە لە ساڵێکا دە جار بێ تاقەتە بم ئەبێ دوو هاوڕێم هەبێ یا دوو کەسی نزیکم هەبێ خێزانم ئەچمە قسەیان لەگەڵا ئەکەم ئەم بێ تاقەتیەم چۆن دەرکەم لە جیاتی ئەوەی دوو ڕۆژم پێ بچێ بە دوو سەعات نەجاتمە بێ لە دەسی. ئەمە کاک بڕیار خۆڕسکە یانی لە سەرەتای قسە ئەگەڕێمەوە بۆ سەرەتای قسەکانت. پرسیارێکی سپۆرت. بۆ نمونە لە تەمەنی 20 ساڵیە لە 18 ساڵیە مرۆڤ ئەتوانێ خۆی خۆی لابا لەو بیرکردنەوە نەرێنیانەی هەیە یان ئەزموونیش زۆر جار وات لیەکا قاڵ بیتەوە لە بابەتێک بتوانی زاڵتر بی بۆ ئەڵێن کەسێک لەنێو خانەوادەیەکدا هەیە گەورەترین کێشەی بەرەدەست حەلیەکا چارەسەریەکا گرفتێکی نیە بۆ ئەمانە وان بۆچی هەموومان وەکو یەک نین لەمەیا. پرسیارێکی زۆر جوانە. نیسبەتێکمان خۆڕسکە بەس نیسبەتێکی کەم. نیسبەتەکەی. پەیوەندی بە کاریزمایی بوونەوە هەیە یان؟ خوا ئەم کەسەی دروست کردووە و سیفاتەکەی تیایە. ئەمە چانسیان زیاترە و شانسیشیان زیاترە. کەسانێکی هەن زۆرینە ئەتوانێت دروستی کا لە خۆیا. ئەمە یەکێکە لە نوقتەکان کە زۆر جار خەڵک ئەڵێ چی لەگەڵ 60 ساڵا قسەم کردووە بەخوا من ئەوەتەی هەیە هەر بە نەگبەتی هێناومە. ئەم قسانەمان زۆر گوێ لێ لەم کۆمەڵگایانە. بەس باوەڕکە خۆی ئەتوانێ بیگۆڕێ، خۆی ئەتوانێ دروستی کا. ئەو قسەیە خۆی هەر نەگبەتیەکە. تەبعەن ئەوە 60 ساڵ بێ لەوانەیە هەزار جار بە خۆی وتبێتەوە. خۆڕسکەکە percentage ە، نسبەتێکی خەڵک بەڵێ خۆڕسکە. بەشە زۆرینەکە ئەتوانێ دروستی کا کە ئەمە یەکێکە لە خاڵە دڵخۆشکەرەکان چونکە زۆر جار گوێمان لێ بێ من ناتوانم بەڵێ ئەتوانیت و زۆر زۆر ئەتوانی کاری لەسەر بکەی ناڵێم ئاسانە لەوانە چەند ساڵێکی بوێ بەڵام گرنگ ئەوەی بگەیت بۆیە ئەبێ زۆر زۆر ئاگامان لەو لەو خاڵە بێ هەندێک خانەوادە هەیە کە چانسی ئەوەیان هەبووە ماڵە دەوڵەمەنەکان با بڵێن ئەوانەی کە تێکەڵی بزنسن و مەشاریعی گەورە ئەمانە چانسیان زیاترە ماڵی بەرپرسەکان ئەمانە چانسیان زیاترە لەبەرئەوەی دایمەن لە مەناسبێکی قەراردانان باوکیان ئەبینن یان دایکیان کە قەراری قورس ئەیا. خەڵکێک هەیە توێژینەوە هەیە لەسەرەوە باسەکە ئەوانەی کە بێ باوکن لە تەمەنێکی گەن مناڵیەوە بێ باوک ئەبن مەسئولیاتی ژیان هەڵەگرن ئەمانە چانسیان زیاترە. کەسێک کە لە ئیسراحەتا ژیاوێ و هیچ کێشەی نە دەستی نەکردبێ بە ئاوی سارد و گەرما، ئەمانە چانسیان درەنگترە تۆزێک. بەڵام ئەوەش ئەتوانێت. ئەو 20 ساڵەی کە وتت تەواوە 100%، بەڵام بۆ وا لە مناڵیش نەکەین کە لە مناڵیەوە، کە ئەمەش لە ڕەوزە و حەزانە و مەکتەب، قوتابخانەکان و دایک و باوک بە تایبەتی. لێرەوە موشکیلەکە سەر ئەڵ ئەیا کە لەگەڵیا ئەمێنێتەوە هەتا هەتایە. بۆیە ئەم پرۆسانە هەر هەمووی هۆکارن، بەڵام هەندێکیان زۆر سەرەکین، یەکێک لەوانە خودی خۆت، ئەگەر توانای ئەو بیرکردنەوەی باشە بێ، باسی مناڵێکی پێنج ساڵان ناکەم کە لەوەچێ یانی زۆر بە ئاسانی نەتوانێ هەندێ بیرکردنەوەی هەبێ، لێرە دایک و باوک پاڵپشتێتی، واتە نیسبەتم بەیتێ لە بەینی مامۆستایەک و لە بەینی دایک و باوکێکا قورسایەکە لە سەر شانی دایک و باوکە زیاترە. مامۆستای باشیشمان هەیە خەڵک دروست دەکا و خراپیش هەیە کە خەڵک ئەڕوخێنێ، بەڵام ئەمەیان کاریگەری زیاترە چونکە هەموو ڕۆژێک کە یەتەوە ماڵەوە ئەتوانێ ئەو فلتەرەی کە وتێ بۆی بە قوت کا یان بۆی جوان کاتەوە. زۆر باشە دەستت خۆش بێت کاک بڕیار سوپاس بۆ تەواوی زانیاریەکانت.